مامۆستای ناڕازی لە سنووری داری گرمیان لە دوای خۆپیشاندانی ساڵی 2016دا جەختیان لەسەرەوە کردەوە کە ناڕەزایی و خۆپیشاندانەکانیان بۆ درێژەدان بە بایکۆت لە ساڵی نوێدا بەردەوام ببێت. بۆیە ئەمڕۆ جارێکی تر بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزای کرار بووە مەیدانی گرتبوونەوە و ناڕەزایی خۆپیشاندانی ئەو دەڤەرە. مافی سەرەتایی ئێمە موچەکەیە کە دەستکاریان کردووە کە بە شێوەیەکی زۆر نادات پەروەرانە کەمیان کردێتەوە. ئێمە ئەوەمانەوێت کە وەکو خۆی لێ بکەنەوە کە جاران چۆن بووە حەق خۆمان مامدەنەوە هەروە نەخرنەوەڵا ژیان وانەبێ. داواکاری ئێمە موچەی فەرمانبەران و مامۆسایان و هەموو خەڵکی کوردستان ئەبێ جێبەجێ بکرێت بە تەواوەتی لەبەر ئەوە وەکو خۆی لەبەر ئەوە بژێوی خەڵک زۆر خراپە، زۆر زۆر. ئەگەر حکوومەت ئاگای لەمە نییە با بێت خۆی سیر بکا یەکەیەکەوە لە ماڵەکان لە خەڵکەکان پرسیار بکە جلوبەرگ خۆراک نەخۆنەواری هەمووی ڕووی کردێتە ئەم وڵاتە تەنها قەیران نییە ئەوە نەخۆشیش بڵاو بۆتەوە. ئێمە وەکو دەسەی داکۆکی کار لە مافی مامۆسایان و فەرمانبەرانی خوێندکارانی زانکۆی دەرمیان پێشتر کە ڕامانگەیاند بایکۆتی وڵەکانی خوێندمان کردووە لەو چرکە ساتەوەی کە ڕامانگەیاند و تاکو هەنووکەش ئێمە بەردەوامین لە بایکۆتکردنی وڵەکانی خوێندن. ئێمە بەردەوامین لە با بڵێن ئەو داوامە ئاسایی کە باس دەکرێت لە زانکۆیە دەکرێت و ئەوەی کە دەوترێ داوام لە زانکۆیە دەکرێت بەڵێ چەند بەشێک داوامیان دەست پێ کردووەتەوە. ئەلبەتە ئەو بەشانش کە داوامیان دەست پێ کردووەتەوە بەتەواوی دەست پێ نەکراوەتەوە. ئەندامێکی دەستەی مامۆستانی ناڕازی لە کەلار باس لەوە دەکا کە حکوومەت بە جۆرێک متمانی لەدەستداوە هاوشەوەی ساڵی ڕابردوو ئەم ساڵیش درێژە دەدەن بە بایکۆت و ناڕەزایەتیەکانیان. وڵای تەجروبەی ڕابردوو یعنی چەند لە چەند ساڵی ڕابردووە کە خەڵک داواکاری هەبووە خۆنیشاندانی کردووە بەدەم داوای خەڵکەوە ناتوە. ئەوە ئێمە نزیکەی سەد ڕۆژە لەسەر جادەین حکومەت بەدەم داواکاریەکانمانەوە هاتووە. مامۆستایانی سنووری ئیداری گرمیان یەکەمین خۆپیشاندانی ساڵی 2017یان ئەنجامدا و جەخت لە زەرەوە دەکەنەوە کە ئەگەر داواکاریەکانیان کە خۆی لە باشکردنی موچە و چاوخشانەوە بە موچە و پێدانی موچە لە وادەی خۆیدا دەبینێتەوە چارەسەر نەکرێت ئەو خۆپیشاندانە یەکەم خۆپیشاندانی ساڵی نوێیان نابێت. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.